ساڵی ڕابردوو بە نسبەت ئێمە ساڵێکی قورس بوو بە نسبەت پرۆسەی خوێندن، بەڵام دەمەوێت لێرەوە زۆر سپاسی هەموو مامۆستایان بکەم کە سەرەڕای بارودۆخی دارایی و قورسی ژیانیان نەیانهێشت دەرگای قوتابخانەکان دابخرێت. لە نەتیجە ئەگەر لە شوێنێکیش ماوەک بایکۆت بی، بەڵام لە نەتیجە تەعویز قەرەبوویان کردەوە و پرۆسەی خوێندن ڕانەوەستا و سەرکەوتوو بوو. بۆ ئەم ساڵی خوێندنیش تەبعی ئاستەنگەکان زۆرن و نەبی بڵێن نییە، بەڵام ئامادەکاریەکانی ئێمەش زۆرن. دابینکردنی پەڕتووکەکان من دڵنیام بۆ دووی دە کە دەوام دەست پێ دەکاتەوە، من ناڵێم سەدا سەد، بەڵام زۆربەی زۆری پەڕتووکەکان دابین دەکرێت. بەنسبەت چاککردنی ڕەحلە و ئەو پێویستیانە دوو مانگە دەستمان پێکردووە، هەوڵ دەدەین لە خیلالی چەند مانگێکی تر هەموو ئەو ڕەحلانەی خراپ و تێکچوونە چاکیان بکەینەوە و لە هەمان کاتدا ژمارەیەکی زۆریش لەو قوتابخانانەی کە پێداویستی زەروری نۆژەنکردنەوەیان هەیە بۆیان دابین دەکەین. دەمێنێتەوە ئەوەی پەیوەندی بە مووچەی مامۆستایان یان پارەی هاندان هەیە، ئێمە لەگەڵ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لەسەر خەتین بۆی وەعدیان لێ بگرین کە ئەو دوو دوو ئەوە ماوە ئی پاشەکە ئی هاندانی مامۆستایان وەربگرینەوە، هەوڵی جدی دەدەین و لە هەمان کاتیشدا ئەو سیستەمە ئەگەر گۆڕانی بەسەردا نادی پاشەکەوتی مووچە ئەو هاندانە بەردەوام بی بۆ ساڵی نوێی خوێندن.